تایبەتیش شەهید بڕیار و شەهید هەرێم و شەهید ئاکار لە خوای گەورە. جا هەژار چی لە دەست دایە؟ تن کە پێکۆ قەت نەتان گرتووە دەستتان دەزانم. ئاڵا وایە وایە بەڵام من لێرەوە جارێکە پێی ئەڵێمەوە ئاڵا پیر حەڤەی شوبات و ڕۆژانی دواییدا بەڵام هیچ نەڵێین باشە چونکە حار لە ئیسە هەتا دە ساڵی تر ئێمە بڵێین و هاوار کەین و هەقمان بسێنن و بکوژ بگرن هیچ کەس گوێمان بۆ ناگرێ هیچ کەسێک گوێمان بۆ ناگرن حەچی لەناو حیزبا بوو قەسم بەخوای گەورە لە ژیانیان نایدۆزیتەوە تێگەی ئێمە سکاڵامان تۆمار کرد و نایزانین کێیە و ئەم کوڕەمان بە دەستی ئەنقەست دانەنیشتوون بڵێین، بەڵام هەق نەبوو گولەکەن بە ناو خۆپیشاندانە. مناڵێکی بچوک بە گولەی قەناسە لێی بەن. بەس ئەوە بە ئێوە ئەڵێم. بەس ئەوە بە ئێوە ئەڵێم بەس یەک خەفەتی لە دڵمایە کەوتی باوەکەی معاش وەرەگری پاسکیلەکەم بۆ چاکەکەی تۆ. کە باوکێ چوو بۆ پێشمەرگایەتی لە شەڕەکان ئایبینی هەتا بەیانی نوێقەوە گریای باوکمان کوژرێ ئێمە داواکاریمانەوەیە خوای یان سزایان بە ئێمە قەت تەکەبرمان نایەنێ داوا لەوانەکەین بڵین حەقمان بسێنن تەکەبرمان نایەنێ ئەوانە شایەنەوە نین ئێمە بچینە بەردەمیان بڵین بڕۆن حەقمان بسێنن بڕۆن بکوژەکان بگرن لە من زۆر زۆر من نازانم بەڵام ئەوان نەزانن نایکەن برا گیان هیچیشمان بۆ نەکراوە خەڵکەڵێ بڕۆ ماڵیان لە سلێمانی بۆ کڕیون حەوقات بە نازانم چی ئەوە بۆیە لێرەوەیڵێم کە هەموو کەس باوەڕ بک بە چاوەکانی ئاکار و هەرێمی یەک شت نەهاتووە بە ماڵمانە نایشمانەوێت هیچ شتێک ئەشیاکەی خوایان بۆ نەکردوین ئیلا قسە نەبێت و قسەی باقوبری قێنێکەن وە ڕۆن تەواوی تر قسەی من لەم ڕۆژە ئەوەیە من هەوڵی ڕۆژ هەواڵی سانیە و کوڕم شەهید بوتم خوایە خوێنی ئەو کوڕی منێ ببێ بە خۆشی بۆ ئەو هەموو گەنجانە خوایە ئەم زروف و زەمانە خۆشکەی ئەگەر چاکیانەکەی چاکی کە ئەگەر چاکی ناکەی خوایە دەردێکیان بی بەسەرا دەرمانیان نەبێت. خوایە ئەم میلەتە کەوێتە خۆشی بە هەچ نەوعێک بێت داواکاریم ئەوەیە تەلەبە داوای هەرچیەکە گەنج داوای هەرچیەکە خاوەن پێداویستی داوای هەرچێکەکە هەمویانیان بۆ جێبەجێکن وەکو من جەرگم سووتایی تر تو خوا با بەس بێ لە خۆپیشاندانا تەقە نەکەن بەسەر خەڵکە مناڵی فەقیر و هەژار نەکوژن دەوڵەمەند پێوە نابێ با پێو بڵێم قەسەم بەخوا هەر گیرفان بەتاڵە چێتە سەر جادە دەوڵەمەند لە ماڵەوە سەیری تەلەفزیۆنەکە کوڕەکەی چێتە دەرەوە نەچی گولەی وێڵبەرتەکەوێ وەرە ژوورۆ نەڕۆی ڕۆڵە نەچی بۆ خۆپیشاندانە بەڵام مناڵەکانی ئێمە تەمەنیان سیانزە ساڵ و حەڤە ساڵ باوەڕ بێ خیرەتی پیاوە سمێڵ قەویەکانی بوو کە لە ژوورە سەیری تەلەفزیۆنیانە کرد. تەختەکان ئەبم بە قوربانی بەلاکان ئەبم بە قوربانی دار و بەردی ئەو مەرکەزە بە قوربانتان بم. قەزاتان لە من ناتوانم بێم یەکەیەکە هەمووتان ماچکەم وەکو هەرێم داوای لێبردنەکەم قەزاتان کەوێ لە من یاخوا تەمەنی درێژی بۆ ئێوە جێهێشت بێ. جەرگە سوتاکەم بزێنن دوو هیچم ناوێ جەرگی سوتاوە مەقی بزێنن خوایە دوعاو لێکەم هاوار دەکەم یە جەرگی دایکی ئەویش بسووتێنی دایکی ئەویش دەرگی بسووتێ ئەی دەمە دەست ئەو خوای گەورە حەقی خۆم داوەتە دەست خوای گەورە خوا حەقم بسێنی خوا جەرگی دایکی ئەویش بسووتێنی هیچمان بۆ نەکراوە هیچمان بۆ نەکراوە کوڕەکەمیان کوشت و تا.